سلطان لە بەفێر خوازانی خۆشەویست لەوانەیە پێنجەمی بەشی دووەمی ئابوووری پۆلی دوازدەی وڵاتان کە تایبەتە بە بازاری دراوگۆڕینەوەی بیانی. لەم وانەیەشدا باسی لە ڕێگایەکی دیکە دەکەین کە نرخی دراوەکانی پێ دیاری دەکرێت، کە ڕێگای دووەمە ئەم ڕێگایش پێ دەگوترێت نرخی دراوگۆڕینەوەی گۆڕاو یان نەرم. لە ڕاستیدا ئەم ڕێگایە ڕێگایەکی باوە، ئێستا زۆربەی جارەکان بەهای دراوە نیشتیمانەکان بەرامبەر بە دراوە بیانیەکان بەم ڕێگای دیاری دەکرێت، لەگەڵ بوونی کۆمەڵە هۆکاری دیکە کە ڕەنگە بەشێک لە هۆکارەکان هۆکاری ڕامیاری بن. بەڵام لێرەدا ڕەنگە پێویست نەکەی مەش باسیان بکەین. لەم ڕەسەیەدا نرخی دراوگۆڕینەوە بە پێی هێزەکانی خواست و خستنەڕوو دیاری دەکرێت. لێرەدا چەماوێکمان هەیە کە چەماوێکمان هەیە یان هێڵکارێکمان هەیە کە پەیوەندی گۆڕینەوەی نرخی یۆرۆ بە دۆلاری شی کردێتەوە، چۆن یۆرۆ بەهای یۆرۆ بەرامبەر بە دۆلار دیاری دەکرێت و چۆن بەهای یەکێک لەوانە بەرز دەبێتەوە یان نزم دەبێتەوە. عادەتەن خاڵی هاوسەنگ ئەو شوێنەیە یان نرخی هاوسەنگ ئەو شوێنەیە کە چەماوەی خواست و خستنەڕوو هێندی یەکیان لێدێت، واتە لەکوێ خواست و خستنەڕوو یەکتریان بڕیوە یان بەمانایەکی دی لەکوێ خواست و خستنەڕوو یەکسان بوون، ئەوە لەم شوێنەدا نرخی هاوسەنگ ڕوودەدات و نرخەکان جێگیر دەبن. بەڵام هەر حاڵەتێک کە ڕوودا نرخ بەرز بێتەوە یان نزم بێتەوە، ئەوە خواستیش لەسەر دراوەکەی دیکە زیاد دەکا یان کەم دەکا و خستنەڕووش لەسەری زیاد و کەم دەکات. بۆ نمونە ئەگەر نرخی گۆڕینەوەی یۆرۆ بە دۆلار 4 دۆلار بێ، واتە یەکیەکە لە یۆرۆ یەکسان بێ بە 4 دۆلار، ئەوە بڕی 40 ملیۆن خواستی لەسەر دروست دەبێت. بڕی 40 ملیۆن خواست لەسەری دروست دەبێت بەو نرخە، ئەوە بتوان بگریمانە. بەڵام ئەگەر هاتوو نرخەکەی بەرز بوویەوە، نرخی یەکیەکە یۆرۆ بەرز بووە بۆ 6 دۆلار، ئەوە ئەو کاتە خواستی لەسەری کەم دەکات، چونکە نرخەکەی بەرز بووەوە کە نرخی دراوە کە واتە یۆرۆ بەرز بووەوە خواستی لەسەر زیاد دەکات بەو نرخە. ڕەنگە ئەوانەی کە لەو بازاڕەدا کڕین و فرۆشتن یان ئاڵوگۆڕی دراوەکان دەکەن توانای کڕینی ئەو ڕێژە زۆریان نەبێ پارە من پێوێت کەم دەکات. بەڵام لە حاڵەتێکی دیکە کە نرخی یۆرۆکە دادەبەزێت لە 4 یۆرۆوە بۆ دوو ببورن لە یەک یۆرۆ دادەبەزێت بۆ لە 4ەوە دادەبەزێت بۆ دوو، ئەو کاتە خواستی لەسەری زیاد دەکات، چونکە هەمیشە هەر وەکو چۆن کاڵایە شمەک خزمەت گوزارێک لە بازار دەکە نرخی دادەبەزێت بەکاربەر خواستی لەسەری زیاد دەکات، چونکە توانای کڕێنی زیاد دەبێت بە هەمان شێوە بۆ پارە ژوایە. بۆیە لە حاڵەتی بەرزبوونی و نزمبوونەوەی دراوێک بەرامبەر دراوێکی دیکە خواستیشی لەسەر زیاد و کەم دەکات بە هەمان شێوە بۆ خستنە ڕوژ وایە. بۆ خستنە ڕۆژ وەکو فرۆشیار حساب بکاتەوە بۆ خۆت فرۆشیاری پارەی، ئەگەر بەهای دراوەکە دادەبەزێت بڕی خستنە ڕووی کەم دەکەوێت لە بازاردا، چونکە ڕەنگە ئەو نرخە پێگونجاونە بێت باش نەبێت بەو نرخە شمەک و خزمەت ببورە پارەکەت گۆڕیەوە بۆ پارەکەت بفرۆشی بە دراوێکی دیکە. ئەوە وەکو گوتمان دیاریکردنی بەهای پارە تەنها لە ڕێگەی خواست و خستنەڕووە ئەنجام دەدرا، بەپێی ئەو زیاد و کەمەی بەسەر خواست یان بەپێی بەسەر خستنەڕوو دادەهات دوایی هاوسەنگی بۆ خۆی دروست دەبووە. لێرەدا زاراوەیەک هەیە کە پێی دەگوترێت زاراوەی تەعویم. مەبەست چییە لە زاراوەی تەعویم؟ لە زانستی ئابووریدا بزانین مەبەستمان چییە و لە بازاری دراوگۆڕینەوەدا ئەم بابەتە چییە کە بەکاردەهێڕێت. تەعویم دیاریکردنی نرخی دراوە لە بازاردا بەپێی هێزەکانی خواست و خستنەڕوو بێ هیچ دەستێوردانێکی ڕاستەوخۆ، کە ئەمەش پێی دەگوترێت تەعویمی پاک، واتە ئەگەر بێت و حکوومەت دەست نەخاتە ناو چالاکیەکانی گۆڕینەوەی دراو لە بازاردا، ئەوە پێی دەگوترێت تەعویمی پاک. بەڵام ئەگەر هاتوو دەسەڵاتە نەختینەیەکان دەست وەربداتە بازاری دراوگۆڕینەوە چوە کڕیار یان فرۆشیار، ئەوە پێی دەگوترێت تەعویمی ناپاک، واتە ئەگەر حکوومەت وەکو کڕیار یان وەکو فرۆشیار هاتە ناو بازاری دراوگۆڕینەوە، ئەو کاتە بازارەکە دەبێت بازار ببورە تەعویمەکە دەبێت بە تەعویمێکی ناپاک. حکوومەتیش کە دێت یان دام و دەستگا نەختینیەکان دەسەڵاتە نەختینیەکان بە ئەمانجی جیاواز دێنە ناو
ناو بازارەکە. ئەمان ئامانجەکە ئامانجێکی نیشتیمانیە، ئەم بۆ ئامانجەکەیان جاری واهەیە زیادکردنی ناردنیە یان بەمانایەکی دیکە بەرزکردنەوەی بەهای دراوی نیشتیمانیە. ئەگەر بێت و وەکو فرۆشیار بێتە ناو بازار، واتە حکومت بێت بە فرۆشیار، ئەوە هەڵدەستێ بەچی بە بڕی خستنەڕووی پارە لە بازاردا زیاد دەکات. ئەم خستنەڕووی پارەیە لە ڕاستیدا بەهای دراو دادەبەزێنێت، بەهای دراو نیشتیمانیەکە بەرامبەر دراوەکانی دیکە دادەبەزێن. بەڵام ئەمە ئامانجێکی دیکەی لە پشتەوە، ئەویش ئەوەیە کە وا حکومت دەیهەوێت خواز لەسەر کەلوپەلەکانی ناوخۆی دروستکات بت بۆی دەرگایەکیان بۆ بکاتەوە کە لە دەرەوە بفرۆشتێن. ئەگەر شمە خزمەتگوزاری ناوخۆ هەرزان ببن و زیادیش بن لە ناوخۆ، حکومت جۆرێک لە زۆرەکان ئەو بەهای ئەو شمە خزمەتگوزاریاندا دەبزنێت بۆی لە دەرەوە بە ئاسانی بفرۆشێت و دەروازەیەکی چوونە دەرەوەیان بۆ بکات. بەڵام جاری وایە بە پێچەوان و حکومت دەبێت بە کڕیار، کە دەبێت بە کڕیار، واتە کاریگەری دەبێت، واتە دەبێت بەشی دووەم کە نرخی دراوەکانی پێدیاری دەکرێت کە خواستە، کە دەبێت بە لایەنێک دەبێتە لایەنی خواست. بەم پێیە کە حکومت دەبێت بە کڕیاری دراوە نیشتیمانیەکەی خۆی، ئەوە لەو حاڵەتەدا بەهای دراوی نیشتیمانی بەرامبەر بە دراوەکانی دیکە بەرزبێتەوە. سیستەمی چاودێری گۆڕینەوەی دراو، سەبارەت بە سیستەمی چاودێری گۆڕینەوەی دراو، پێش ئەوەی باسی ئەو سیستەمە بکەین، گوتمان دیاریکردنی بەهای دراوەکان بە پێی هێزی خواست و خستنەڕوو و حکومت دەست نەخاتە ناو چالای کابوریەکانەوە. وای کرد کە کۆمەڵێک گرفتی زۆرا زۆری بۆ وڵاتان دروست کرد، بە تایبەتی لە ساڵی 1920 بۆ 33 کۆمەڵی قەیران بە شێوەیەکی فراوان بڵاوبوونەوە، و لە وڵاتانی ڕۆژ ئاوای ئەوروپا و ڕۆژهەڵاتی ئەوروپا یەکێک لە وڵاتانش کە زۆر ڕووبەڕووی ئەو بابەتە بوو وڵاتی ئەڵمانیا بوو. ئەمە وای کرد کە سیستەمێکی چاودێری دروست بێ بۆ ئەوەی کە چاودێری سیستەمی گۆڕینەوەی بگورن، چاودێری بە پرۆسەی گۆڕینەوەی دراوەکان بکات. لە کاتی ئەم قەیرانی کە باسمان کە ساڵی 1920 بۆ 33 هەرسێنانی ڕسای زێر بەخۆدێنی، ئەوەی ڕسایی کە لە وانەی پێش و باسمان کرد کە هەر وڵاتێک دراوی نیشتیمانی خۆی بەرامبەر بە چەند یەکەیەکی زێر دیاری دەکات. ئەمەش لەبەر کۆمەڵێک هۆکار ئەم ڕسە هەرسی هێنا. یەکەم بووە هۆی دروستبوونی کەمبوونەوەک لە قەبارەی بازرگانی دەرەکی. دومیان کاری کردە سەر ئابووری گەورەترین دوو دەوڵەتی قەرزدەر کە ئەوانیش وڵاتە یەکگرتوەکانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و بەریتانیا بوون. تەوان ئەو دوو دەوڵەتە دوو دەوڵەتی قەرزدەر بوون، قەرزیان دەدا بۆ دەوڵەتانی دیکە. بەڵام ئەم قەیرانەی ساڵی 1929 بۆ 33 کاریگەریەکی گەورەی کردە سەر ئەو دوو دەوڵەتەش. خاڵێکی دی ئەوە بوو چوونە دەرەوەی سەرمایە لە زۆربەی دەوڵەتەکاندا بەهۆی ناسەقامگیری ڕامیاری، بۆی ئەوەی بارودۆخی سیاسی ناسەقامگیر بوو، بەشێکی زۆر سەرمایە لە دەوڵەتەکاندا بە تایبەتی لە وڵاتانی ڕۆژ ببورم بە تایبەتی لە وڵاتانی ئەوروپا سەرمایەکی زۆر چۆوە دەرەوە. ئامانجی ئەم سیستەمە چییە لە کە دانرا سیستەمی چاودێری گۆڕینەوەی دراو؟ یەکەم هەڵدەستی بە پارێزگاری لە بەهای دەرەکی دراوەکە. هەموو وڵاتێک ئامانجی ئەوەیە کە بەهای دراوە نیشتیمانەکەی لە دەرەوە دراوێکی بەهایەکی بەهێزی هەبێ و بەو ئامانجە سەرەکێش دانرا. دووەم، هەڵدەستێ بە پاراستنی پیشەسازیە نیشتیمانیەکان لە بەربەرەکانی بیانی. ئەمەش بە گۆڕینەوەی دراوەکان بە بەرزی و نزمی پێکردن بە دراوەکان و ئەوەی کە لە تاویمیشدا باسمان کرد، دەوڵەت دەتوانێت دەست بخاتە ناو چالاکی ئابوریەکانەوە بۆ ئەوەی پیشەسازیە نیشتیمانیەکانی خۆی بپارێزێت لە بەربەرەکانی بیانی. سێمیان، ئەم سیستەمە پشتگیری پلانی پەرەپێدانی ئابووری دەوڵەت دەکات. هەموو دەوڵەتێک دەبێت پێویستە پلانێکی پەرەپێدانی بەردەوامی هەبێت بۆ ئەوەی کە دەوڵەتەکە بەرەو پێشەوە بچێ، و یەکێک لە پاڵپشتەکانی ئەم پلانەش ئەوەیە کە دراوی نیشتیمانی بەهایەکی بەرزی هەبێ و ببێتە پاڵپشت بۆ ئەو پلانە. پوختەی باس بە پێی نرخی دراو گۆڕینەوەی نەرم بەهای دراو و بە خواست و خستنەڕوو ببوورە، بەهای دراو بە خواست و خستنەڕووی پارە دیاری دەکرێت. واتە چەند خست و خواست و خستنەڕووی پارە لە بازاردا زۆر بێ، بەهای دراوەکەش بەم شێوەیە دیاری دەکرێت و کاریگەری دەبێت لەسەر بەهای دراوەکە. هەندێک جار دەوڵەت وەک فرۆشیار یان وەک کڕیار دەزۆر دەداتە بازاری دراو گۆڕینەوەی دراو بۆ ئەوەی کار لە خستنەڕوو یان خواستی دراو بکات. بەهۆی قەیرانی ئابووری جیهانی ساڵی 1929 بۆ ساڵی 1933 و دواتریش کاریگەری لەسەر وڵاتانی ئەمریکا و بەریتانیا، سیستەمی چاودێری بۆ گۆڕینەوەی دراو دامەزرا. سوپاس بۆ گوێگرتنتان، فێرخوازانی خۆش.